لە شاری هەولێر کۆنفرانسێک لەبارەی سیستەمی خوێنی بۆلۆنیا بۆ سەرتاسەری زانکۆکانی هەرێمی کوردستان ئەنجام درا. لەو بارەیەوە وەزیری خوێنی باڵای حکومەتی هەرێم دان بەوە دادەنێت کە وەک پێویست ئامادەکاری بۆ ئەم سیستەمە نەکراوە و لە ڕووی کردداریەوە لە کەم و کوڕی بەدەر نابێت. کۆنفرانسەکە لە تەوقیتێکی گرنگە ئەبەسرێ دوای نزیکی لە توانە بڵێم حەوت ساڵێکە من جارە ئێمە ئەم کۆنفرانساکە نەکەنیەکە من مەحەتەی بەخۆدا چوونەوە و تەقیمکردنی بۆلۆنیا پرۆسێس. تەمان سیستەمی بۆلۆنیا پرۆسێس وەزان سیستەمێکی پێشکەوتووی خوێندنی ئەوروپیە، یارمەتی ئێمەدا کە لە بواری لە ڕەهەندەکانی ئینتەرناشنەڵایزیشن، لە ڕەهەندی باشترکردنی کواڵەتی دەستەبەرکردنی هەلی کار بخوێن کارەکانمانەوە لە کۆمەڵێک لایەنەوە کە دەتوانێت ئەم سیستەمە دەرفەتی باش بۆ خوێندنی ئێمە بڕخسێنێت. ناتوان بڵێم سەد دەستات هەموو ئامادەکارێک کراوە، هەموو ئامادەکارێکمانەیە، بەڵام ئێمە ئیرادەمانەیە ئەو ئیرادەی لەناو مامۆستایانی کوردستان و لە ئەنجومەنی زانکۆکان و ناو زانکۆ حتا لای تەلەبە و ئەوانە شک دەبین. ئەم توانایە کە هەیە ئەوەم ئیرادێکی ئەبێت تەحویلیکەین بۆ تەرجەمەکردن، تەحویلیکەین بۆ وزەی جێبەجێکردن. گەشتبینم کە ئەتوانین بەسەرکەوتی ئەمە جێبەجێکردن، بەڵام سیستە بەڵام بۆلۆنیاکی پرۆسێس بەتام و بۆی کولتوری کوردی، نەک فنلەندی و فرەنسی و ئیتالی. لەبەرە ئەوە لێرە توشی کارەسات بەنەگەر هەلو مەرجی وڵاتی خۆمان لە بەچاو نەگەڵ کۆپی پێستپین. لەبارەی سیستەمی خوێنی بۆلۆنیا کە لە بەشێک لە زانکۆکان پەیڕەو دەکرێت و وەزارەتی خوێنی باڵا لە ڕێی ئەم جۆرە کۆنفرانسانەوە هەوڵی ئەوە دەدات بیکات بە سیستەمێکی سەرتاسەری، مامۆستایەکی زانکۆ پێی وایە هەر هەنگاوێک بە ئاراستەی گۆڕانکاری ئەنجام بدرێت ئەگەر پێشوەختە لێکۆڵینەوە لە باردۆخی ژینگەکەی نەکرابێت ناتوانێت دۆخی ناوەندە ئەکادیمیەکان باشتر بکات. لە ڕووی ژینگەی خوێندن و پێداویستی لۆجیستیەکانی خوێندن تەماشاکەی بەشێکی زۆر لە زانکۆکان لەگەڵ سیستمی بۆلۆنیا پرۆسێسا یەک ناگرێتەوە، لەبەرەوەی کە بەشێک لە زانکۆکان هەتا ئێستا خاوەنی کەمپەسی تایبەت بەخۆیان نین، و ئەوانش کە خاوەنی کەمپەسی تایبەت بەخۆیانن لەبەر ئەوەی کە ساڵانێکە خێرانی داراییمان هەیە، هۆڵەکانی خوێندن و تاقیگەکان و هێڵی ئینتەرنێت لە تەواوی زانکۆ بەشەکان و هۆڵەکان وەکو پێویست بەردەست نییە. وجێبەجێکردنی بۆلۆنیا پرۆسێسیش پێویستی بە ژینگەیەکی خوێندن و ئینفراستراکچەرێکی وەهای پێویستە کە بە تەواوەتی سەرجەم پێداویستیەکانی خوێندن لە ڕووی لۆجستییەوە، لە ڕووی ژینگەی خوێندنەوە فەراهەم کرابێ و دابین کرابێ لە ناو هۆڵەکانی خوێندنە. پاشان مامۆستایان و قوتابیان ئەتوانن ئەم سیستما وەکو خۆی جێبەجێ بکەن. بۆ یەکەم جار سیستەمی خوێنی زانکۆی بۆلۆنیا لە ساڵی 1999 لە نێوان 29 وڵاتی ئەوروپی واژوو کراو. ئامانج لێی باشترکردنی ئاستی زانستی زانکۆکانی وڵاتانی ئەوروپیە لە ئێستاشدا 48 وڵاتی ئەوروپی پەسەندی ئەو سیستەمەیان کردووە. وەک پسپۆڕانی ئەو بارە باسی دەکەن سیستەمی خوێنی باڵای هەرمی کوردستان لە شوێنێک کەم و کوڕی و نەخۆشی هەیە کە چی بەرپرسانی ئەم کەرتە خەریکی تیمارکردنی شوێنێکی دیکەین. گەیلان سابیر، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.